سلام علیکم کاک سعدی، بەخێر بیتەوە یاخوا. کوردستانت ئاوادان کردەوە یاخوا، بەخێر بیتەوە. ئەو کوڕم ئەدی نەمگوت بە سارە وەرە دوم. کورە بە پیاسارێ کاک سعدی زۆر. لە پیاسە چه هەتی وەڵا دەبێری؟ نا بۆ. کا سیارەکە؟ سیارە بردم بۆ فیتەر کاک سعدی. ئێ لۆ کاکە چ عەیبی بوو؟ وەڵای سوکانی تۆزێ هەستمە کرد ئەم لا ئەو لا کات. ئەو ئەتو بەشەری ها؟ ئەتو بەشەری ئێ مادەم سیارەت پێ نیە لۆ چ داهات؟ هەر تەلەفۆن بکە بگە بە چۆنێ ئەڵم با کوردە با بڕێ وەرە بە وەرە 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 باس هندستانم بۆ بکە. بەخوا شێت. وەرە وەرە باس هندستانم بۆ بکە. هندستانی چ کات بکە؟ ئێستا حالی لە تلو چ هاتێ کرد کات چ مادەم سیارەت پێ نیە. کورە ڕێگە دوور و درێژە بۆ خۆمان مەدەم قسە بە پیاسا ڕۆین کورە وەرە وەرە. ڕۆژێک دادە تۆم هەم دەکوژی. تۆ لە دەبا کاکە جای چە هە بڕۆ مارێ ئەو هەدەکانی مارێ بەدەیتە ببە. خەتای خۆمە دێم لەگەڵ تۆ. بڕۆ. کاکە وەرە ماڵمان ئاوەدان بووە. بەڕاستی ئاوەدان بووە. دەهاما هەیە، خۆشەویستا هەیە، سعدی گیان، خەزورا هەیە، قەسابا هەیە. دەهام وەزعت کووە، ئەحوالت کووە؟ دەهام زۆر غەریبیم نەکردی؟ زۆر گیان حەیرانی. یاخوا بەخێر دانیشە. هەدی غەریبی دەکەم. یاخۆ بەخێر بێ. یاخوا بەخێر بێیەوە. منە سەحەتتان سعدی جانی من. لەرێ نەچوومە تاجی دارە بەندەری. دەزانی چەند پێم ناخۆش بوو؟ زۆر هەوڵم دا بچم، زۆر هەوڵم دا، بەس کاکە نییە ئەوان تازێ دانانی لەوێن دەری ئەدی. ڕاستە دەڵێ ئەوێ قەبرستانیان نیە هەموویان دەسووتێنن؟ نا هەمیاوە نینە، هیندستان زۆرترین دینی تێدایە، هەر عەشیرەت و قەبیلەک نییە دینێکی تایبەت بە خۆیان هەیە، هیچیشیان نییە وەکوو بە نینە کاکە، لەوێ ئیسلام هەیە بەس نییە کاکە بە بڕێک پێچی مردووەکانی خۆمان دفن و کفن و دفن دەکەین ئەدی کاچێ ئەدی وەڵڵا. سعدی بەڕاستی جوانیش بووی هاتی. دام و جوانی تووە حەیرانی بم دام و جلکە جوانانە چێ لە بۆی کڕی؟ کورە وەڵا قەدیمە بەخوای. بەس ماشەڵڵا چەند جوانی دێت. ئەوە ئەتۆ ڕاوەستە پێش هەردیەکەی ئەو ئارام لە چێیە؟ لە مەکتەبێیە؟ شتی وها جوانم هینایە دیاری لە بۆ هەمووتان دەهام نەڕۆی. سعدی. ها جانە. لۆ تەلەفۆنم نەکردم بێمە دووت. هەی لو دیارە سیارەت کڕیە. نا نەبوو پایسکیلی سعدی. ئەو چی دەهام بۆ پێم ڕادەبێ. کورە ناوەڕ لە خۆشەویستیانە بەڕاست پێم. قوربانت دەبم. سعدی پاسکیلی برامت پێ کەمە؟ قەیدی نییە ماخرە لە مەستاری کەس بە تەکسی ئەو بە پاسکیلی هات تۆ ها بزانە ژن دەستا پێ. ئەم دەڕۆم لۆ. کورە نا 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 کاکە بۆ کوێ دەڕۆی؟ ئەدی دیارەکان کاکە بۆ کوێ دەڕۆی؟ با ببینین سعدی چی هەیە. سوپرایز سوپرایز. کاکە ڕاوەستێ یەک دوو سێ ڕاتاتاتا لا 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 وا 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 ئەوە زۆر گران بەهایە بەس من داوای وەشم نەکردبوو. حەیرانی بم شتی گران بەها لۆ تو نەبی لۆ کێ بی؟ ئەتو شایەنی ئەوەی ئەوەی لە پێکەی بابم ئەتو هاوسەری سەعدی بەزازی. گۆتم گۆتم نیە کەسەکەش لەبۆی نیە بەوەفایە لەگەرم گۆتم دەبی نیە هەتا لۆی نەبم نابی پێی بی دوای سپرایزەکان ببینە ئەوە لۆ دەهام هینایە ئەو کراوەکە دەهام پەڕ بەسەری تۆ دەهام هەدی دەهام زۆر جوانە نا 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 مارکەیە وها لێ دەکەم زەن قواشەکە عادیە کورە سعدی لۆ چێت نیە کورە لۆ تم هینایە دەهام سعدی ڕادەبوێری سعدی حەیرانی بم منداڵان یەک ساڵیە. های بزانێ ئەتو گۆتت ئیشم پێیە ئەها بزانێ ئەوم لۆ هینا هەلا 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 و چاکەتەم لۆ هینا. ئەو کەی بۆ کاکم دەبێ؟ کورە کوو نابێ کورە کوو نابێ دەزانێ چم کردیە؟ لۆنگۆ وە دەزانن ئەمن کەسەکم نازانم قیاسی وەی چیە؟ ئەوە دام نایە تاقیت بکەمەوە هەتا خۆت زەعیف دەکەی ئەوجە لۆ تو دەبی چاڵنجە ئەگەر دەتەوێ ئەو شتە مارکەیە لەبەر کەی ئەو شتە بەریتانیە لەبەر کەی خۆت زەعیف کەوە بزانم لۆت دەبی یان نا. سادی وە چی ئەو شتانە هینایتت؟ دەهام گۆتت ئیشم هەیە دوایێ سوپرایزەکانی ترت پێ پیشان دەدەم ها. نەری لۆ توە. نا ئەو لۆ تو نابی بابە لۆ مندارۆکانە لۆ ئارامی مینایە. کورە سەعدی کەی ئارام لە ڕێزێ ئێمەوە ماوە لە بەرکا. سەعدی تەئکیدی ئەتو ئەتو ئیشانتی نیە؟ وە شتانت هەموو لە بۆ ئارامی هیناوە. سەعدی لۆ چێ تینە؟ عارۆ زانم نیە لە تەیارەی نیە گۆڕایە. لێگەڕێ لێگەڕێ مەز دەکەم گۆڕایە گۆڕایە. هەدی بابۆ نابی هۆ نابی بابم وەڵاهی بۆ. چ گۆڕایە سەعدی؟ ئەتوو ئاگات لە جاڵتا نەبووە؟ نازانم ئەو مەتار لە مەتاری گۆڕیتیان کاکە وەڵڵاهی نێ کابرایش زۆر ڕۆم لەکە مهندی لەوانەشە وەڵا لەوانەیە گۆڕابی بەس. ناخۆی چیە نازم چیە سعدیەوە کەی بۆ من دەبێت سعدی؟ نە لۆ تو نابیت لۆ تو نابیم دەزانم. دیسان دیسان گۆڕایە کاکە. ئەرێ سەعدی بەس نیە ئەو فرتوفێڵە هەموو جارێ هەموو جارێ. فرتوفێڵی چ کاکە سەت شتێ تێکەڵ دەبی. ئەدی ئەوە چیە وا؟ ئەتوو حەیاتی نیە نەچی سەفەر بکەی سەت جانتا تێکەڵ دەبی عەزیزەکەم. یەعنی سەعدی تۆ جانتای خۆمان ناناسیەوە؟ کورە بابە هەموو هەر ڕەشەوە ئەدی ئەو جانتای خۆمان نیە تەمەشاکە برای من تەمەشاکە ئەدی. ئەدی سەعدی مادەم. مەعقولە توڕە نەبمە توو ئەوە کە پیشانم دێ ئەوەندۆ کەی کڵاوەک. کورە کاکە بچوزانم عەزیزەکەم. ئێ سەعدی مادەم ئەوانە نەکڕێ بۆ دەڵێ بۆم کڕێ و بۆم کڕێ و نەخێر وەڵا بۆ تۆیە. من زانیام وەڵا من وەهام زانی یعنی من بچوزانم کاچە بن ئێستا دەستمە مەتاڕی ئیشتی عالەمێ گوناحە تێکەنەوە دەی. مەتاڕ چی دەی بەی چی لێ دەکەی؟ دەبهەم دەبم بەشی خەدەماتی درم لەوم بگۆڕ. ئا بەشی خەدەماتی. چاوەکەم هەموو جوان جارێ. جوان خوا شتی خەچیە عەیبە. وەڵای خۆیانە. تێکت دا نازانم گۆتت ئەوە ناوی چیە سپرایزە چیە تێکت دا بەلاش و عەلاش. سپرایز. ئیدی هەڕۆژ جوان نەمدیتبا. ڕۆژێ بەهانەیەکە. هەموو جارێ هەموو جارێ فرت و فێڵێک دەبینی ڕوو دواتر. دایچە دەهەم احترامی خۆت بگرە بابا. احترامی چیە سەعدی؟ بەم دەرێ احترامی خۆت بگرە سەعدی. دەبی شتێک بدۆزیەوە هەمیشە هەمیشە چ بدۆزمە شتێک کاکە بدۆزەوە. گۆڕایە عەزیزەکەم. سەعدی. ئا ئەمە هەموو شتێک. دێمە ئەو مارێ پیشان دا دەدەم بزانە گۆڕایە یا نا زۆر عەیبە لە بۆتان. وەرە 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 سەعدی چێوە دەچی؟ دەهەم دانیشە بەسە. سەعدی سەعدی. لێگەڕێ با بڕوا. لێگەڕێ با بڕوا. ئەو هەموو جاری وەردەکات. نا کاکە زانیوە دەچێ چ دەکا؟ دەچێ جانتاکان تەبدیل دەکا ئەوە لێی تێکچووە ئی ژنی دووەمی نایە لۆ من ئی منیشی بردیە لۆ ژنی دووەمی ئەو دەینتەوە ئا ئا ئێستا ئی من دەینتەوە. خەریکە بە قسەکان باوەڕ بکەم بەڕاستی ژنی دووەمی هەبی ئەو سەعدیە. ئەدی سەعدیە هەموو شتێکی لە دەست دێ سەعدی. نا نەخۆش توڕە دەکات لەسەرەمە. خوا احترامی خۆت بگرە دەڵێ دەها هەموو کەتنەکان دەکا کەتنی دنیایە لەبن سەری سەعدیە دوای دەڵێ من نەبووم شتێک دەدۆزێتەوە. بەڵام ئەم جارەی یان ئەمن یان سەعدی.